لە بەردەم ئەنجومەنی شارەوانی شارۆچکەی مێڤاسرێت زایۆن فیستیڤاڵی کوبە بەڕێوەچوو. کوردەکانی ئیسرائیل لەم فیستیڤاڵە لەگەڵ کوبەی جۆراوجۆر چەندین خواردنی دیکەی کوردەواری پێشکەشی ئامادەبووان دەکەن. ئەو خواردنە یانی هەتا کوردستان گەل خۆی نای یعنی ئەو کوبێ و یاپرا و برنجی ئەمە خوارێ وەنە هەتا نوە. ئەم کوردەی لێرە کۆبۆتەوە هەریەکیان لە ناوچەیەکی کوردستانەوە هاتوون و هەریەکیان کوبەکەی تام و بەرامێکی جیاوازی هەیە، بەڵام هەموویان لە خاڵێکدا یەکدەگرنەوە، ئەویش ئامانجی زیندوو هێشتنەوەی کوردایەتی خۆیانە. کوبە نەنکم بەبیر دەهێنێتەوە، کاتێک لە هیوانی ماڵەکەیان لە گەڕەکی کوردەکان لە ئورشەلیم کوبەی سوور دەکردەوە و ژنانی دراوسێ دەهاتن بۆ لای. لە پاڵ کوبە و خواردنە کوردەواریەکانی دیکە، وەک هەمیشە گۆرانی و هەڵپەڕکێی کوردی بەشێک بوو لە چالاکیەکانی فیستیڤاڵەکە. ئمڕوو فستیواڵێ کوبەس کوبە قەزای گەشێ کوردەیل کوردستان ئاشپەزیان ئەکرد دروستیان ئەکرد خانوادەیلێک کوردن وێرە هەر کامیان تەرز خوەیان وە نەوع خوەیان کوبە دروس ئەکەن ئەفروشن لە مەردم و مەردمیش بان زۆر هەز ئەکەن و رەقس ئەکەن رەقس کوردی موسیقی گجورە. فێستیڤاڵەکە بۆ نەوە نوێیەکانی کورد لەم وڵاتە دەرفەتێک دەبێت لە ڕێگەی ئەم خۆراک و هەڵپەڕکێ و گۆرانییە کەمێک ئاشنا بن بە کلتوری کوردەواری هەرچەندە لە کوردستان ناژین. من بە کوبە و یاپراخی نەنکم و لە ماڵی باپیرم بە گیانی ڕێزگرتن لە خێزان گەورە بووم. بە دڵنیاییەوە دەمەوێت سەردانی کوردستان بکەم، گەشتێک دەبێت بۆ گەڕانەوە بۆ بنەچەی خۆم. فیستیڤاڵەکە هەتا شەو درەنگ بە هەڵپەڕکێ و گۆرانی کوردی بەردەوام بوو.